ئێوە ڕێدەن وڵاتیان بۆ تەختکەین و بۆیان بە جێبێڵین و وازیان لێبینەوە بە ئارزوی خوان گاڵتە بەخەڵ بکەن، پوتی خەڵک ببرن، بێکاری بڵاو بکەنەوە، گەنجانمان هەلی کاریان نەبێت، خەڵک خزمە گوزاری نەبێت، ئاویان نەبێت، کارەبایان نەبێت، داهاتویان ڕوون نەبێت، خوێندنگەکانمان لە خراپترین دۆخدا بن، سیستەمی پەروەردە وێران بکەن. ئێوە ڕێدەن ئەمانە چیانێ بەسەرم خەڵکە بێن و ئێمەش تەنها دەنگدانێکمان لەسرە، دەنگدانەکەیش ساربینەوە نەچین بۆ دەنگدان. ڕاستە زوڵم لە خەڵک کراوە، ناحەقی لە خەڵک کراوە، دەنگی خەڵک خراوە، بەڵام نابێمە بی هیوای ئەبێت ئەم جارە لە جاری ڕابردوو حەد بۆ ئەوی بزان کە میلەتی کورد میلەتێکی زیندووە، هەر بۆ یەکێتی پارتی بزانێت کە خەڵک وا بە ئاسانی کۆڵ نادا، وا بە ئاسانی لە ملی یەکێتی پارتی نابێتەوە. ئەم جارە لە جاران زیاتر چی بۆ دەمان، لە جاران زیاتر باوەڕمان بە خۆمان هەیە، و ئەم جارە بۆ یەکێتی پارتی ئیسپا دەکەین کە ئێمە میلەتێکی شودرێژی، ئێمە میلەتێکی تەسلیم نابین، ئێمە لە بری تەسلیم بوون ڕۆژ بە ڕۆژ ئیرادەمان بە قوتر بێ و واستان لێ ناهێنین هەتا لە دەسەڵاتداتان ئەمە پیامی